ئەمڕۆ جوتیارانی گوندی تۆپەسکەری نێوان باژێری کەلاری ناوەندی داری گەرمیان و باژێری خانەقین گربوونەوەیەکیان ئەنجامدا و ئاماژەیان بەوە کرد کە لەلایەن کەسانێکەوە ساڵانێکە دەست بەسەر زەوێکانیاندا گیراوە و ڕێگەیان پێنادرێ کە کاری کشتوکاڵی لە نێوەندی زەوێکانی خۆیان دەڵێ ئێمە کێشەی زەویزارمان هەیە و لەما ئەم زەلامە وازمان لێ ناهێتێ حیسەی خۆیانیان بردێ یەکی چل دۆنم زەویان بردە پنج وەرە سەند پنج دوسەد دۆنم زەویان بردێ ئێمە سەد و سیانزە فەلاحین یەکی شەش دۆنم زەوی ئەوە دەستمان و ئیساش وازیمان لێ ناهێتێ هەشکات و شکات کاریێت ئەم کابراوە ئەم گێسەڵەمان پێگێڕێت و شکاتمان لێکا بە هیچ جۆرەی خەڵکی ئەم ئاوایە نییە داوا کەین لە هەرێمی کوردستان لە حکومەتی خانەقی ئەم کێشە بوڕێتەوە با ناخۆش ڕوونەدا و ڕوح و گیان و خۆمان لەبان ئەم خاقەدانین خاک خاکی پەلاحە ئەم گوندی ئێمە کات خۆی زەوی مەلاک بووە لە ساڵی 1974 ئەم بارکراوین ئەم زەویانە کراوە دەناو عەرەبە تەعویزیان بەرگرە خەوار ئەم بڵکە ئێستاکە دووبارە ئەم کە هاتوونەتە ئێرانە حکومەتی کوردستان تەوزیعی کرێن لە فەلاح و لە مەلاک بەڵام ئیسە مەلاکان هەموو ڕۆژێ بیانک و گێچەڵ بە فەلاحە دۆزنەوە هەر ڕۆژێک و بەجۆری ڕێگا هەوڵیدا لە شوێنی کردبوونەوەی جوتیاران لێدوان لەلایەنی بەرامبەر وەربگرێ کە ئاغاکانن بەڵام ئەوان نەهاتن بۆ شوێنی ئەنجامدانی گربوونەوەی جوتیاران لای خۆشیەوە بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گرمیان ئاماژەی بۆدا کە لە پاش ڕاپەڕینی بەهاری 1991 کۆمەڵانی خەڵکی کوردستان ئەو زەویانە بۆ جوتیاران گەڕاونەتەوە بەڵام هەندێکیان گرێبەستیان نەکردووە ئێمە لە سنووری قۆرەت و مەیداندا کێشەی زەوی کشتوکاڵەکانمان هەیە زۆری بە زەقی دیارە ئەوەلامان لە نێوان خاوەن مولک و ئەو جوتیارانەی کە زەوی کشتوکاڵیان بەدەستەوە لە دوای ڕاپەڕینەوە لە ساڵی 91 و 92 گرێبەست بۆ جوتیار کراوە لەسەر ئەو زەوی کشتوکاڵانە بەڵام دوای ئەوەی کە ڕزگارکردنی عێراق خاوەن مولکەکان ڕۆشتوون بەبێ پرسی وەزارەتی کشتوکاڵ لە ڕێی تاپۆی زەویەکانیان هێناوەتەوە بەبێ پرسی کشتوکاڵ ئەوەی ئێمەش بەپێی دەستوور ئەو زەوی کشتوکاڵیانەی کە گرێبەست کراوە لە دوای ڕاپەڕینەوە بۆی گرێبەستانە هیچ کێشەیەکی نابێت و جوتیار هیچ کێشەی نا بەڵام ئێمە کێشەمان لەو زەویانە هەیە کە گرێبەستی بۆ نەکراوە جوتیار هەیە زەوی بەرکەوتووە دابەشی بۆ کراوە بەڵام بە دەنگ ئەوە نەهاتووە کە گرێبەستی بۆ بکا مانەوەی کێشەکانی نێوان جوتیاران و ئاغاکان لە کاتێکدایە کە حکوومەتی هەرێمی کوردستان لە ئێستادا دەڵێ لە پلانماندایە بایەخی جددی بە کەرتی کشتوکاڵ بدەین بەڵام حکوومەتی هەرێم نەک بایەخی بە کەرتی کشتوکاڵ نەداوە بەڵکو تا ئێستا نەیتوانیوە کە کێشەی ئەو جوتیارانە چارەسەر بکە کە ساڵانێکە زەویەکانیان لێداگیر کراوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان